بەلای خی بەخشنددە و میهرەبان ئەم کاتتان باش قوتابیان و خوێندکارانی ئازیز و خۆشەویست لە ڤیدۆ لایڤی سێما ئەمانەوێت باسی چۆنەتی وەڵامدانەوەی پرسیاری پاسشتان بۆکەینە تاقیکردنەوەی بە کەلۆریدا کە ئەمێکێکە لەو بابەتانەی کە لە زمانی ئینگلیزیدا چوار بۆ پێنج پرسیاری لەسەر دێتەوە واتادە دەرەجی لەسرە پرسیاری یەکەمە پاسجەکە کە نەبینراوە بەڵام زۆربەی وشەکانی ئەم پاسجە کە کاریگەری هەیە لەسەر جوابدانەوەی وەڵامەکانی بەڕێستان پەیوەندیدارە بە و وشانەی کە لە کتێبی سەنڕایزی دوانزە هەیە هەم لە ئەکتیڤیتی بوک کتێبی چالاکی و هەم لە ستودن بوک کتێبی قوتابی بەڕێزان پێشەوەی دەستکەی بە وەڵامدانەوەی پاسج پێویستە چەند تەکنیکێک هەیە بەکاری بێنیت کە زۆر باشن ئەوانیش هەوڵ بدە وەڵامی پاسج هەمیشە بکەوەی کۆتا پرسیار کە جوابیتەوە لە تاقیکردنەوەی بەکەلۆری چونکە بۆ خۆی چەند پرسیارەکەت لێکات تەقریبەن پێنج پرسیار لێکات دە دەرەجێ لەسرە ئەم دە دەرەجێ باش وایە تۆ بخیتە کۆتا پرسیاری جوابدانەوەکانت لەبەرەوەی کە کاتت بۆ بگەڕێتەوە چونکە سەرەتا کە دەست پێیەکەیت بە وەڵامدانەوەی پاسج ئەگەر یەکەم پرسیار پاسج جوابیتەوە ئەوە قەلق دەکات لەبەرەوەی کە پەلەی وەڵامدانەوەیت هەیە ئەو کاتە ناتوانین تەرکیزی زیاترکەی بۆیە باش وایە بیکەیتە پرسیاری کۆتایی و هەندێک جاریش ئەگەر پاسجەکە پرسیارەکانی بەلای بەڕێستەوە قرز بێت ئەوە کاریگەری هەیە لەسەر وەڵامەکانی تریشت بۆیە باش وایە سەرەتا هەموو پرسیارەکانی تر وەڵام بدەیتەوە پاشان بیتە سەر وەڵامدانەوەی پاسج چونکە لە کاتی وەڵامدانەوەی ئەو 45 پرسیاری ترە کۆمەڵی بابەتی ترت بیر دێتەوە کۆمەڵێک یاسایی گرامەرت بیر دێتەوە کۆمەڵێک گوشت بیر دێتەوە پاشان بە مسیتری جوابیتەوە لەبەرەوەی تۆ نزیکەی 90 دەرەجەت وەڵام داوەتەوە هەموو ئەو کاتی کە ئەمێنێتەوە تایبەتێکی بە پاسج بەڵام ئەگەر لەسەرتا وەڵامی پاسج بیتەوە هەندێک جار فێرخواست پەلە ئەکات لەوەی کە زوو وەڵامی باتەوە بۆی فریای پرسیارەکانی ترکەوێ لە پێناوی دە دەرەجەی وەڵامدانەوەی پاسج زۆر جار ئەو 90 دەرەجەی ترکە ئەمێنێتەوە کاریگەریەکی زۆر بەجێ هێڵە لەسەر فێرخواست بۆیە پەلە پەلی پێ ئەکەوێت و پرسیارەکانی تر بە هەڵە جوابیاتەوە بۆیە تێبینی و ئامۆژگاری ئێمە بۆ قوتابیان و فێرخوازانی بەڕێز لە تاقیکردنەوەی ئینگلیزیدا ئەوەیە کە هەمیشە پرسیاری پاسج بکەنە کۆتا پرسیار بەڕێزان چەند جۆرێک لە پرسیاری پاسج هەیە جۆری یەکەم ئەو جۆرەیە کە پرسیارکردنە بە وشە پرسەکان جۆری دووەم ئەو جۆرەیە کە پرسیارکردنە بە یس نۆ کوێشن ئەوەی کە گرینگە بۆ وەڵامدانەوەی پاسج لە پرسیاری بەکەلۆری بە شێوەی هەڵبژاردن کۆمەڵە تەکنیکی تازە هەیە کە پێویستە تۆی فێرخواست ئاگاداری ئەو تەکنیکە تازانە بیت سەرەتا جۆری یەکەم کە پرسیارکردنە بە وشە پرسەکان تۆی فێرخواست پێویستە ئاگاداری وشە پرسەکان بیت ڕاستییەکەی هەموو وشە پرسەکان گرنگ نین هەندێکیان لە هەندێکیان گرنگترن بەڵام ئەم چارتەی کە لەبەردەمتانایە ڕیزی یەکەمیان گرنگترە بەتایبەتی ئاکات لە وشەکانی وەت پرسیارکردنە لە شتێک هو پرسیارکردنە لە مرۆڤ ئەگەر پرسیارەکە بەوێن کرابوو تۆ ئەبێت لە ناو پاسجەکە بگەڕی بە دوای کاتە ئەنجا کات یا سەعاتە یا ساڵە هەندێک جار بەروارێکی ڕێکە وێر پرسیارکردنە لە شوێن و هەروەها وای پرسیارکردنە لە کەیفێتی ئەو شتە ڕیزنی ئەوێ زۆر جار وەڵامەکەی بیکەوزە وچ بۆ جیاوازیکردنی بینی دوو شتە ئەڵێ کامیان وچوان هووز هیچەیە کە کەمتر پرسیار لەمە دێتەوە هاویکێکە لە WHO گرنگەکان کە زۆر جار پرسیاری لێ ئەکرێت و وەڵامەکەی هەندێک جار بە یەک ئاجکتیڤ وەڵامە درێتەوانێ ئەگەر فێرخواست سەلیقەی هەبێ لە وەڵامدانەوەی وشەکاندا پاشان وشەکانی هاومەنی هاومەچ ئەمانە کە بیسراون هاومەنی بۆ پرسیارکردنە دەربارەی شتێکی بژێرراو هاومەچ بۆ شتێککە نەژمێرراو بێ هاوفار هەندێک جار بۆ دووریە و هەروەها هاولۆنگ بۆ ماوەیە ماوەی چەندە هاو ئەوفن چەند جارە شتە دووبارە بێتەوە هاو ئۆلد تەمەنی ئەو کەسە یان ئەو شتە چەنە وەکو باسمان کرد لەسەرەوە پێنج وشەی یەکەم گرینگە کە وشەکانی وەتە هووە وێنە وێرە وایە و هەروەها هاویش یەکێکە لە وشە گرنگەکان بەڕێزان جۆری دووەم ئەوەیە کە پێی ئەوترێ یەس نۆ کوێشن
یست نو کوشن چونه؟ یست نو کوشن راستیکی بو شوازه و ترید که ولامکی یعنی یست یعن نو پرسیارکه به یکی گلی یعید درکان کرید وکو ازو اموار وکو وزویر وکو هافو هازو هاد ول ود کان کود شال شود اما نه همیان بکار دین بو او شوازه که پی او تی یست نو کوشن اگر پرسیار باوانه کرد بمرجیگ اور لناورسته که یعنه بید و شيء اور او علامك يعني يسا يعني نوا بلا ما قر اور هات ناو هالبجارنا كانوا او حالته ابيتو يعني بيش اورك هالبجيري يعني ابيتو اورك هالبجيري برسياري جرينك او يك ابو فرخواز بو تحقيقنا وكاني وزاري لهالبجاردن بشوي هالبجاردن جرينغا حالتي دوما كاملي رباس يكين چنجوري كي تري زور جرينغو چونتي ولاندانا وين هند یک جار به وشه پرس دست بیکاتو دبید به گویری وشه پرسکه ولام بدهیتوا و اکرید لم حالته یا زور جار پرسیار به وشه رفیرتو اکرید وشه رفیرتو وکو دیبینن برزن وشه رفیرتو به معنی اماجه با کردن ده هند یک جار ام وشه بکار هندرید لینلیزیا بو اماجه کردن بو سالگ بو مانگ بو ناویگ یعن بو هرشتی که وشه ببه ام شوازا جاری واهیا اماجا کردن بو ناویگ یعن بورا ناویگ بو ایتوی برایز پیویستا او شیی که لپیش رفیرتو اماجای بو کرو یعن لدوی رفیرتو اماجای بو کرو بچی لنا پاسجا که بی دوزیتا و پاشان سیری پیش خوی وشکا اکیت هندیک جار یعن سیری دوی وشکا خوی اکی یکم ناو که لدوی او جماره یعن او برواره و ده زور جار ابیتا ولامی سرهی پرسیارکی برستان بو بینا یکی گلو پرسیارانه که لسالی دو هزار و تقریبا دوانزه هاتو توا پرسیاری سری ساله دوام جار بو که تحقیق کردنوی انگلیزی بکرد لسامرایزا پرسیاره که اما بو پراگرافی که یا بو اما کرکراوی پراگرافه که من بو برزد هنوه بوی که کاتی بو بجاری نو سیری هموی نکید اما پراگرافه که اگر دیخد بن پاراگرافی بو به مدسی پیکر بو Africa is home for a large number of tribal people to give an idea of the people of Africa. There are over 2,000 languages spoken by the people living there, for example. بس یه وقت که افریقا نشتیمانی گوری زوری گلا خیالا افریقی کانا و زمانی زوری تیایا و نزدیکی 2000 زمانی لیا و لوانا نیجیریا که سر بو بشه 500 زمانی هیا اثیوبیا 80 هیا اما پیس من به منی بم تفاصیل پیس من به پرسیاره که ام پاراگرافه هاتو توا اما تقریبا کوپلیگ لپاراگرافه که هنا مانا پرسیاره با کلوریا که اما اگر دقت بی هاتو بو نوسی بوی What do the numbers 2080 refer to و شی جماری 2000 و جماری 80 اماجن با چی؟ و شی ریفرتو اگر دقت بی به معنی اماج با بوندید استا برای استا بی بروی جماری 2000 به دوزیتو لنا پرگرافه که که بینی لدیری دو مایا وروا جماری 80 اگر ببینی لکوتا دیرایا سیری کن همیشه تو که جماره دیاتی یعنی وشی رفیرتو بکارینه سر تا سیری پیشی جماره کب که یکم ناو که ای بینی به کپیتال مصراوه او ناو زور جاربه با والامی او اماجهی که او باسه که استالی را مصراوه افریکا there are over 2000 language که واتا رفیرکی 2000 اماجه با زمانه کل افریکا قصی پیه کرد اگر سیری هشتاک اب کهید هشتاک سیری پیش هشتاک اب که یکم ناو که لپیش هشتاکو هاتو سیرکی وشی اثوبیایا که با کپیتال نوسراوه مبسی پی اثوبیایا او هشتایا اگر بیوتایا What do the number 5 بونمون اوی پیش خوی پینصدکی باز کرده تو سیری وشکی پیش خوی اکی او کاتا ادوید نیجیریا پینصد زمانی لیه کواتا رفیرتو به معنی اماجه با کردن دید با او وشی که لناو پاسو جکی باز کرده شوازی دو هم برزان لپرسیاری پاسجا نبین راوکه یا پرسیار کردن درباره عکس و درباره مرادفکان عکس و مرادفکان که لسامرای زاهیه لملزمکی ایمه یا لپرکانی کتایی هیا لپرکانی دو سواکان بدواوا ایمه تقریبا 25 عکسی گرینگ من هیا لسامرای زا و 8 سینونی مرادفی گرینگ من هیا او لتاخی کرنوه یا پرسیار درباره او پا او عکس مرادفانه که بویا فرخواز اگر مرادفه کن و پیچوانه کنی ناو سمرایزی لبر بیه و بیگو من اتوانید ولامی او پرسیارانه باتوا که در باری
عكس مرادی فوتی تو. شوازی پرسیاره که بهم شویه. الله in the text find the opposite of urban and easy. لناو تکست که پیچوانه urban و easy بدوزر و. حال بد ام پرسیاره کاتیک آهات و که پرسیاره کن نکر و بال بردن. بوی اوتی بیدوزر و. بالام لاستای اگر بد داده دعای عکسی urban و easy دلیکات. او کاتا اگر فرخواز وشکانی زانی بی علا بدی کرد بی ازانی که urban عکس که rural و easy عکس که difficult. اما او پاراگرافی که passage که تیه هن راو توا که عکس مرادی فکانی باز کروا نوسیویتی people of Africa faced many difficult problems to provide healthcare, education, a recent way to life for their children and themselves. سیدی کن دوای اوور دورده که خوین تو هست که پیچوانکان لبه هیا مرادیف هیا. Most people lived in a poor area without roads. زور لوانا خلق لبه جیاوا. سیدی کن لیره چی هیا؟ و شی رورال هیا لم دیره لپیشتریش باسی کروا رورال پیپل. ایو جدویتی عکسی رورال مره. تو زنی که او شیه اور منه کاته که خوانی توانی اکثر بوده رکیت که تو مشاهد بینی و لناور است که یعنی بون منو تو تی عکسی ایزی مبره که خوانی تو سری که نسرا منی دیفیکل پرابلم سری که او شی دیفیکل لیره پیچوانی او شی که ایزیا ل در رکی پیشو تا باس من کرد که اما پرسیار کیتی و شی واسه کیتی که لیه بود باس که بوی توی فرقاس پیوسته او هشت مرادفة سينونيما وهروها أو بستو بيانج بيشواني يكا زور جرينغا صالنا برسياري تادي توا برستان سيرتان كرده بيه إما دواي لايفكا تواوي أو بابتاني كليري باسيكين بشوي بي دي اف بوتان دانين بوي إيو بتوانن راستو خول لبردستانا بيكات الجاري كيتر جويلم لايفا أقرنوا برزان شوازی که تل پرسیارکانی وزاری اگر ببینن سالی 2012 لتمهیدی هاتو توا یکم جار بو که تاخ کرنوی سنرایز بکره پرسیارکا داوای نونشان هل بجاردن یکرد شوازی پرسیار کرنکش بم شوی بو ای بود choose a suitable title for your passage suitable title یعنی عنوان یعنی نونشانی که گنجاو هل بجاره با او پاسجی که اتوید ام شوازه لجواب دانوی پاسج پاراگرافکا تقریبا بمشوی دستی پی کرده بو اگر دقت بن اما پاراگرافکی نو تاقی کرنو که نوسی بوی What is the greatest shop in the world? Some people say there is Harrods in London. This تاکو تایی رستکان داوکرای رستکا اگر دقت بی که بولد کرا ولی برزد نوسی تی choose a suitable title for your passage و تا عنوانی که گونجاو هل بجیره با پاسج کد توی فرخواز بیلم کاته امم زنی دو جور پاراگراف یان پاسج هيا جوری که وای که بوشی پرز دست بیکا و کوشکانی و تو وینو ویرو و چو هو امانه و که ایبینی لن پاراگرافا پرسیاره که با ود دستی بیکردو اگر پاراگرافا که پرسیاری بو تکنیکی که آسان هيا بو ولندانه اوش اویا او پرسیاره که دست بیکات سلکتیب که حتا اگاتا او شوینی که نشانی پرسیار دان راوا یعن خال دان راوا یعن هشته طبعا اگر باو شی پرس دست بیب که نشانی پرسیار دانه توی برز لو کاتا ابی چون ولان بیتوا بیت او شا پرسکو فرمانه یاد درکی که لرستکه اهی هر دوکان لابری پاشان لدوی اوا رستکو که خوی بنو سروانه که ابی بچی the largest shop in the world واتا گورترین بازار لجهان دا سیر که استا امسوره او تایتله کمن تنها و شپرسکو فرمانه ایده در کم لابردوا بو با تایتله که گنجاو و تا گورترین بازار لجهانه یکی کیج لطایبت من دیت یکانی ناو نیشان پیویست گریه به نبه فرمانه تیابه استا که سیر امرسته یا که the greatest shop in the world اما گریه که فرمانه تیانیه شوازه که زور گنجاوه ام شیوه تنها تحقیق کردنوی بکلوری هاتو تاو بلام اگر هاتو پاراگرافی که یای تی ولا پاراگرافا که ببو شی پرز دستی پیانه کرده بو او کاتا تی بینی که تر مانه بو فرخوازانی برز اوش اویا توی فرخواز ابی سیری پرسیاره کام که هندیک جار اگر ند زانی مانای پاراگرافا که باسی چی اکاد لو کاتا برزتان اتوانن سیری پرسیاره کن کن که لسر ام پاراگرافا کراو بو وینا چوار پنج پرسیار کراو زور جار او پرسیاره ای که کام ناو زور دوباره ابیتو ناو بر رزنک فرمان چون که جاری واهی زور بی فرمان کن دد بکرد اگر پاراگراف باسی رابر دوب که بوی تو بدوی او ناوی ابگری که زورترین پرسیاری لسر کراوه یا خود او ناوی که ناو پاراگراف که زورترین قصی لسر کراوه او ابیتا تایتل و ایهانی تا سرطای پاراگراف که که پیموان وایا امشیویان کمتر لا تاخیر وزاریه رولی ابیت و تا استا لماوی او شانزه جاریه که تاخیر نوی
سانرایز کراوە نهاتوتەوە. بەڕێزان شێوازی چوارەم کە پرسیارەکە دەربارەی تاقیکردنەوە لە ئەو پاسوجەی کە بۆ دێتەوە پرسیارە دەربارەی ڕێژەی سەدی و چەندجارکردنەوەکان و کەرتەکان، ئەمە لە سنی یەکە لە یونیتی پێنج مەسەلەی پرسەنتجە تایمزە لەگەڵ مەڵتەبڵس چەندجارکردنەوە ئەوانە. ئەمە پاراگرافێکە لە ساڵی 2012 لە دەوری یەکەم و هەروەها لە دەوری دووەمیش هاتوتەوانێ کە باز لەوە ئەکات پرسیارەکە بەم شێوەیە کراوە. نووسەتی داز نایجیریا هاف ا ثرد اور ا کوارتر اف د لانگویجز سپۆکن ئین ئەفریقا. ئایا نایجیریا یەک لەسەر سێ، ئەگەر دیقەت بن، یەک لەسەر سێ، ا ثرد اور ا کوارتر، یەک لەسەر چواری زمانەکانی ئەفریقا پێگەیەنە کامیان. وەکو ئاماژەم پێکرد ئەگەر پرسیارەکە بە یاریدەدەر بکرێت زو ئەموئار و وەزوێر کانوکوت شاڵوشوت دوودەس و ئەمانە، پێویستە فێرخواز وەڵامەکە یان یاس بێ یان نەو بێ، وەڵام ئاگادار بە هەر کاتێک ئۆڕی بەکارهێنا ئەوە مانای وایە تو ئەبێ یا پێش ئۆرەکە هەڵبژێری کە نووسراوە ئەثرد، یان ئەبێ ئەکواتەر هەڵبژێریت کە نووسراوە یەک لەسەر چوار. سەیری پاراگرافەکە کەن بەڕێزان، ئەمە ئەو بابەتە گرامەرەیە بەڵام بە شێوەی پرسیاری پاسش دێتەوە. ئاگادار بن کۆمەڵێک بابەتمان هەیە لە سەنڕایزا خۆی لە بەشی گرامەر و قەواعی دەخوێنرێ، بەڵام پرسیارەکەی زۆرجار ئەچێتە ناو پاسجەوە. ئێستا دیقەت بن، ئەمە باسی ئەوە ئەکات کە هەر هەمان پاراگرافی ئەفریقایە باس لەوە ئەکات کە ئەو زمانانەی لەوێ قسەی پێکرێ نزیکەی 2000 زمانە وهەروەها نایجیریاکەی کە لە وڵاتانە 500 زمانی تایە. تۆ ئەبێ بزانیت ئایا نایجیریا یەک لەسەر سێ یان یەک لەسەر چواری زمانەکانی ئەفریقایە. ئەگەر ئەفریقا بۆ خۆی 2000 بێ و نایجیریا 500 بێ، 500 چەند لەسەر چەندی 2000ە؟ یەک لەسەر چوارە. کەواتە وەڵامەکەی بەڕێزە دە و کاتە چی هەڵبژێری؟ یەک لەسەر چوار هەڵبژێریت. ئەمە ئەگەر هاتوو بە شێوەی پرسیار کردی کەی کا بە هەڵبژاردن، ئەو کات ئەو بە وەڵام ئەداتێ ئەڵێ نایجیریا هاز ئی بۆشایەک دەیاتێ ئەڤ لانگویج سپۆکن ئین ئەفریقا، ئەثرد دەیاتێ، تو ثردس دەیاتێ، ثری کواتەر دەیاتێ، ئەکواتەر دەیاتێ. تۆ ئەبێ ئەو کاتە ئەکواتەر هەڵبژێری لەبەرەوەی ئەم زەرب و تەقسیمەت ئەبێ ئاگار لێبێ بۆ وەڵامدانەوەکەی. لە ساڵی 2012 لە دەوری دووهام جارێکی تر پاراگرافێک هاتبووە هەر دەربارەی ئەم وانە یەکەمە بوو لە یونیتی پێنج دەربارەی کەرت و ڕێژە سەدیەکان، ئەم جارە چەندجارکردنەوە هاتبووە. تایمز بەڕێزان بەبیرتان هێنمەوە، تایمز ئەگەر یەک جار کارێک ڕوو با پێی ئەوچێ وانس لە ئینگلیزی، ئەگەر دوو جار ڕوو با پێی ئەوتێ توایس، لە دوو تێپەڕی کرد تۆ پاشگیری تایمز ئەخەیتە سەر وشەکە، بەو شێوەیە ئەتوانیت چەندجارکردنەوەکە ڕێخەیت. بۆ وێنە پاراگرافەکە بەم شێوەیە دەست پێکات: ئە توێنتی یەنگ یر یەنگ مان واز واکین ئین ئە سوپەرمارکێت تو پیک ئەپ ئە فیو ثینگس. گەنجێکی تەمەن 20 ساڵان لە سوپەرمارکێتێک پیاسەیە کرد بۆ ئەوەی هەندێک کەلو پەلو کاڵا بکڕێت. And he noticed an old lady, a lady who had me keep a tamani binika taqriban tamani la dawri hashta salabu launa wa agara. Persiara ka amaya. Was the age of a lady 4 times or 3 times the age of a young man? Aya. Tamani am khanma. Chwar jar yan se jar ziyatra la tamani ganjaka. دقت بن بەڕێزان ئۆر دیسانە و لە ڕستەکە هاتووە. ئەگەر ئۆری تیا بوو تۆ ئەبێ یا پێش ئۆڕەکە هەڵبژێری یان ئەبێ دوای ئۆڕەکە هەڵبژێری. بۆی لەم حاڵەتەیە تەمەنی گەنجەکە چەنە؟ 20 ساڵە، 20. تەمەنی خانمەکە چەنە؟ 80 ساڵە. 80 چەند 20ە؟ 4 20ە. کەواتە بە پێی قسەیە بێ تۆ ئەبێ بڵێی 4 تایمز ئەو کات لە ئیمتحان کە بوو بە هەڵبژاردن ئەنووسێت چی؟ ئەنووسێت the age of a lady was بۆشایی the age of a young man. چوار ئۆپشن تەیاتێ، یەکێک لە ئۆپشنەکان نووسراوە 4 تایمز، تۆ ئەبێت بزانی کە 80 4 20ە بەم شێوەیە وەڵامەکەت هەڵبژێری. بەڵام لە هەمووی گرنگترەوەیەکە بەلە نەکەیت لە وەڵامدانەوەکەی. بۆیە ئێمە هەموو جارێک ئامۆژگاری فێرخوازەکانمانەکەین کە وەڵامی ئەم پاسجانە هەمیشە بکات بە وەڵامی کۆتایی. بەڕێزان جۆرێکی تر لە پرسیار وەکو ئاماژەمان پێکرد پرسیارکردنە دەربارەی بابەتە گرامەریەکان، واتە ڕستەیەک تەیاتێ ئەڵێ ئەو ڕستەیە چییە. تۆ لەو حاڵەتەیە ئەبێ ئوسلوبی پرسیارەکە بزانی کە باسی چییەکات. بۆ وێنە ئەمە پاراگرافێکە کە ساڵێک لە ساڵەکان هاتوتەوە لە تاقیکردنەوەی وزاری، باز لەوە ئەکات کە ڕستەیەکی یاویتە تێ ئەڵێ ئەو ڕستەیە باسی چی ئەکات لە ناوتەکستەکە لە ڕووی گرامەرەوە. ڕاستەکەی ئەم پرسیارە پرسیاری ساڵی 2013 دەوری یەکەم هاتوتەوە. باسی ئەوە ئەکات کە
پرگرافەکە بە کاملی نووسراوە ئێمە تەنها پرسیارەکەمان پێویستە. پرسیارەکە کە سوور کراوە لە ناو تێکستەکە نووسراوە The last sentence in the text express یعنی ئەو ئەخیری ڕستەیەی کە لەم تێکستە نووسراوە باسی چی ئەکات. هەر کاتێ وشەی ئێکسپرەسە بینی لە پرسیارەکانی پاسەجا بەڕێزە تەرکیزی ئەوە بکە کە بۆ پرسیارکردنە دەربارەی بابەتی گرامەر. جایە ئەوەتانێ ئەڵێت last sentence یعنی کۆتا ڕستە یعنی وتا بە underline باسیە کە ئەڵێ هێڵ هاتوو بەژێریا یعنی وتا ئەڵێ the first one ڕاستەکەی تا ئێستا تەنها the last sentence هاتووە یعنی کۆتا ڕستە و هەروەها جارێکیش حاڵەتی دووەم هاتووە کەوتووەتی ئەوەی خەت هاتووە بەژێریا باسی چی ئەکات. ئێستا لێرە گەردی خەت بن کۆتا ڕستەی ئەم تێکستە لە هیەکەوە دەست پێ ئەکات نوسیویتی چی؟ He must have sold thousand ڕستەکەی تەواو کردووە. بەڕێزان لە ڕووی گرامەرەوە دیقەت بن هەر کاتێک لە دوای مەستەوە have و pp هات تۆ زانی must بابەتێکمان هەیە لە یونیتی سێە لە لسنی دووە بمانە بە ناوی سێتەنێتی پۆسەبڵەتی. ئەگەر دیقەت بی مادام مەستی تایە کەواتە ئەم ڕستەیە سێتەنێتیە، مادام هاوی لەگەڵایە کەواتە سێتەنێتیە ئین پاست. بۆیە لەم حاڵەتەیە تۆ ئەبێت چی هەڵبژێری سێتەنێتی ئین پاست هەڵبژێریت لەبەرەوەی کە مەست هاتووە و هەروەها لەبەرەوەی کە هاف هاتووە. بەڕێزان ئەگەر لە جاتی ئەم مەستە مەی و مایت و کوت بهاتایە ئەوە بێگومان ئەبوو بە پۆسەبڵەتی ئین پاست. حاڵەتی دووەم کە لە تاقیکردنەوەی وزاری هاتووەتەوە بە هەمان شێوە پەرەگرافێکی هێناوەتەوە ئێمە ئاچینە سەر پرسیارەکە ڕاستەوخۆ. پرسیارەکە ئەمەیە کە لە بەرچاوتانایە نوسیویەتی the underline sentence in the text express واتە ئەو ڕستەیەی کە هێڵ هاتووە بەژێریدا باسی چی ئەکات. سەیری کەن بەڕێزان ڕستەیە کە بینی هەڵ هاتووە بەژێریا بۆڵد کراوە و ڕەشە لە خوارەوە چوار ئۆپشنی یاویتە تێ وتوێتی تا کوێشنە WH کوێشنە یا نێگەتیڤ کوێشنە. بەڕێزان ئەم بابەتە وانەی دووە لە یونیتی دوو بە ناوی نێگەتیڤ کوێشن. تۆ زانی ئەگەر ڕستەیەک بە یاریدەدە دەست پێ بکات و هەروەها لە دوای یاریدەدەرەکە نۆت بێ پاشان تەواوی ڕستەکە نووسرابێتەوە بەو شێوازە ئەوچێت نێگەتیڤ کوێشن کێکێکە لە پرسیارە گرنگەکان ساڵانە زۆربەی جار پرسیاری تیادا دێتەوە. بۆیە بەڕێزت ئاگادار بە ئەم شێوەیە پێی ئەوتێ نێگەتیڤ کوێشن. لێرە ئێمە ئەمانەوێت ئاماژە بە تەکنیکی پرسیارەکە بکەین. مەبەستمان بە دەرەجەی یەکەم نێگەتیڤ کوێشن نیە، مەبەستمان ئەوەیە هەر بابەتێک لە سەنرایزە لە جۆرێک زیاتری هەبوو یان چەند شێوەیەک لە هاوشێوەی خۆی هەبوو ئەوە ئەو بابەتە مڕەشەحە بۆ ئەوەی کە بەم شێوەیە پرسیاری تیا بێتە و داوا لێ بکا کە ئەو پرسیارە چییە. بۆ وێنە لە یونیتی یەکە تێنسەکان احتیمالی هەیە کە بێتەوە بڵێ ئەم تێنسە پاستە، پاس پەرفێکتە، پرێزنت پەرفێکتە، پرێزنت پەرفێکت کەنتینیوزە، پاس کەنتینیوزە یان فیوچەر کەنتینیوزە. لە یونیتی دوا ئەوە تا نێگەتیڤ هاتووەتەوە. لە یونیتی یەکە تا کوێشنمان هەیە، لە یونیتی سێە پاسڤ و سێتەنێتی هەیە، سێتەنێتی هاتووەتەوە و هەروەها لە یونیتی پێنجا احتیمالی هەیە پرسیارە لێت کە دەربارەی کەندیشنەڵ سێنتێنسەکان ڕستەکانی مەرجی